بچۆلەیە ئەوان بەڕاستێگەڕان نەبوون چەند جار ئێمە تووشی ئاستانێک گرتووە لەو پیاوان لەم زەنوێرە تێتوڕێنە لەو بلوی لێخەمی ئاخاش بەنەوەکەناک لەو دەمەیدا دەست لە بەرزنان بەخێنە لەو دەمەیدا بەرکۆش دەستازێنە لەو دەمەیدا گەڕی ڕەشپەڵت گەرمە لەو دەمەیدا دەبچن کام ئەمتەنەما یادم بکەن وانێت ببێت دیارە شرێتیم پایاری وەجانە تایاقی گوری خاچی کوتای من ساڵی 1990 بە فکرمیت یەکەم ڕۆژ جەژنی قوربان بوو لەگەڵ برازایەکمە کە ئێستا ئەویش فۆتی کردو ئەویش ژەنە نەماوە بە ناوی شادمان بوو بەوەنەی ئەوە توانیم لە مەقەڕ لە بارگای پێنجوێن کە پێشمەرگەی ئێوە بووین لە پێنجوێن ڕەهەڵاتوو بووین ئەوە تو یەک لەوێ لەگەڵ هەڵمەدانە مەقەڕێکمان دانا بوو پێشمەرگە بارگایەکمان هەبوو لەوێ توانیم بە قاچاقەرە بگەمە ئێران و یەکەم نیوەڕۆی ڕۆژی جەژن بوو من گەیشتە ماڵی حەزرەتی ماملێ لە دەرگای ماڵەکانم ماو ئەو کات چالاک مناڵ بوو چالاک دەرگای کردووە منی بینی چالاک ئاوا سێرێکی کرد چونکە دەروازەگەر زۆرە چوو بە ماڵی ماملێ پیاوێکی بەخشندە بوو وایان زانی هەر یەکێکی دەروازەگەرێکین کە چینە ماڵە بەڵام کە دەرگای کردەوە چالاک ئاوا واقی ورما و زۆر پێ خۆشحاڵە پەلاماریان ماچی کرد و دوای ئەوە بردمی خزمەت باوکی کە چوونە ژوورێ چوو بە باوکی دانیشتو بوو میوانێکی زۆر دانیشتن بە چواردەوری ئامینەخان لەو لاوە دانیشت بوو خێزانی و خەڵخانێکی زۆر هاتبوون دیار بوو هاتبوون بۆ چاکە و حەسەنەی ئەو پیاوە کە لی داوا بکەن هێشتا نەخۆش نەکەوتو بوو چالاک چووە ماملەی وت بە مامۆستای گەورەی وتی ئەوە زای جەلال هاتووە چێ ئەو تۆنی قسەیەکی کرد مۆسیقا بوو وتی زای جەلال خەریو هەستێ من هەموو ئۆمنێتێک و ئاواتێکم ئەوە بووە کە ئەو پیاوە ببینم جا برا گەورەشم بێت و ئەو زۆر لە پێش ئەمە بێ ئێمە شاگردی ئەو بن چۆن هێڵم هەستا لەبەرم وەکو ڕێزە دەستم سەر شانی و نەمهێشت بەڵام ئاخری هەستا ماچی کردن و پیاوێکی باڵا بەرزی جوانی قۆزی دەنگ مۆسیقا دەنگ زەنگ دەنگ زوڵاڵ وەکو عیسا بەرواری وەکو ئارە جەزیری وەکو عەلی مەردان وەکو تایار تۆفیق وەکو سەی عەلی ئەزغەری کوردستانی وەکو شاروخی وەکو ئەم مامۆستا گەورانە هەموو دەنگێک مۆسیقا بوو ئەو پیاوەش کەسێک نییە توانم بڵێم بە تەواوەتی توانێتی دەنگی پێکا بێت ئیتر هەستا لەبەر دوای دانیشتینەوە ئەوانە و نانێکی نیوەڕوان بۆ داناین و خەڵقانێکی زۆر لە دەر هەر دەرگایانەیە ئەمە ناچوێنی کردو دڵی کەسیشی ناشکان ئەوەی ڕاستی بێ هەستای بوریای کوڕی چوو دوان پێڵەن زەفت تەسجیلەکەی هێنا
چالاکی تارەکەی هێنا دانیشین وتی من داوام لێ کرد خۆی چالاک حەزی کرد کە گۆرانی بڵێن وەڵا ماملێ وتی من بەسەر چاو مامۆستا ماملێ وتی بەسەر چاو بە خۆشحاڵی هاتلیتەوە من شتێک ئەڵێم ئەو شعرەی وت خۆزگە وەک خۆر نەمدی باە شەویدا تار خۆزگە تاوێک ڕام نەبرد وایە بێیار خۆزگە پیری کە لەلایەن نەدەکردم خۆزگە لە یەکەم ژوانگەدا دەمردم منیش لە دوای مەقتەعی ئەو بۆم سندەوە بۆم سندەوە زۆریان پێخۆشوی هەتا ئێستاش ئەو کاسێتە لای خۆم ماوە بەڵام لەبەرەوەی ئەو کات ئەو زەمانە کوڕی شەهید بوو کە چالاک ئەوەی وت وتی مەڕۆ مەڕۆ بابا مەڕۆ بۆ جێ من دێڵی تاکەی ژیان بەرینە سەر هەروە بەوێڵی کە ئەو گۆرانی وت کە تەواو بوو تەجریش کرابوو وتی کات لێ دەکەم زەرگم سوتاوە جارێکێ وا زەرگم نەسووتێ بميل